خۆشەویستانم سڵاوتان لێبێ و ئێوارەتان باش هیوای تەندروستێکی باش بۆ هەموو لایەکتان ئەخوازین خۆشحاڵین کەم ئێوارەش لە بە یارمەتی هاوکارانم لە پڕۆگرامی با پابەند بین هاتینەتەوە لای ئێوەی ئازیز و خۆشەویست بەو هیواین کە میوانێکی پڕ سوود بین بۆ ئێوەی ئازیز و خۆشەویست و لەگەڵ ئەوەشدا سوپاسی پابەندبوونتان ئەکەین سوپاسی خۆڕاگریتان ئەکەین ئەزانین کە ئەم فەترەیە قۆناغێکی قورستان تێپەڕاندووە بەڵام بەو هیواین کە بەردەوام بن لە پابەندبوون بە ڕێنمایەکان هەتاکو ئەو دۆخەی کە بەسەر جیهان و هەرێمی کوردستانیشدا هاتووە بە کەمترین زیان تێیپەڕێنین. ئازیزانم وەکو هەموو ئێوارێکی دیکەش ئەم ئێوارە دوو میوانی ئازیزمان لەلایە دوو پزیشکی پسپۆڕن لە بوارەکانی خۆیاندا یەکێک لە میوانەکانمان دکتۆر ئاری عەلی سەعیدە پسپۆڕی نەخۆشیەکانی گورچیلە و میز و میز و میزەڕۆیە کە لەلای ئێمە میوانە. دکتۆر ئاری زۆر بەخێر زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونت. سپاستان ئەکەم. و یەکێکی دیکە لە میوانەکانمان دکتۆر هێرش حەمەیە پسپۆڕی نەخۆشیەکانی مناڵان کام ئێوارە ئەویش لەگەڵ ئێمە میوانە. دکتۆر ئاری تۆش بەخێر بێیت. زۆر سپاس. دکتۆر هێرش ببورە. زۆر سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونتان. زۆر. وەکو لە پرۆگرامەکانی دیکەشدا باسمان کرد لە لەگەڵ ئەوەی کە ئێوە گروپێکی ئۆنلاینتان ڕاگەیاندووە و لە ڕێگەی ئەو گروپەوە بەردەوام لەگەڵ خەڵکی دیکەدان لەگەڵ پەیوەندییەکانن وەڵامیان ئەدەنەوە و نەخۆشیەکانیان پێ دەڵێن یاخود ئەوان نیشانەکانیان پێ دەڵێن ئێوەش چارەسەرەکەی پێ ئەڵێن لەگەڵ ئەوەشدا ئێواران لەگەڵ ئێمەیان سوپاس بۆ ماندووبوونتان سوپاس بۆ ئەوەی کە لەگەڵ ئێمەیان ڕاستەوخۆ وەڵامی پرسیارەکانی پەیوەندیەکانمان ئەدەنەوە. ئازیزان لە چوارچێوەی پسپۆڕیەکەی هەردوو دکتۆر کەم ئێوارە لەلای ئێمەن ئێوەش دەتوانن لە ڕێگەی ژمارە تەلەفونەکانی سفر 53 320 82 صفر صفر یاخود سفر 53 320 54 57 پەیوەندیمان پێوە بکەن و هەر پرسیارێکتان هەیە لە چوارچێوەی پسپۆڕیەکانیاندا پرسیارەکانتان ئاڕاستەیان بکەن و تاکو ئەوانیش بتوانن وەڵامتان بەنەوە. ئێمە چاوەڕێی پەیوەندیەکانتانین و لەگەڵ دکتۆران بەڕێزەکان لەگەڵ ئەو دکتۆرە بەڕێزانە بەردەوام ئەبین. دکتۆر ئاریم ئەمەت ڕاستەوخۆ بێمە لای تۆ باسی نەخۆشیەکانی گورچیلەمان بۆ بکەیت یاخود ئەو پرسیارانەی کە زیاتر لەم فەترەدا ئاڕاستەتان ئەکرێت چین؟ بەڵێ زۆر سپاس. ئێمە ئەم چەند ڕۆژە کە بەشدارین لەم بەرنامەی پەلەچارە ئەو هاوڵاتیانەی تەلەفونمان بۆ ئەکەن بە زۆری کێشەی ئەویان هەیە بە تایبەتی ئەوانەی کە کێشەی بەردی گورچیلەیان هەیە ئەڵێن دکتۆر ئێمە فەترەیەکی زۆرە لە ماڵەوەین خواردنمان گۆڕاوە جوڵەمان کەمە ئێمە ڕێنمایە نەکەین ئەم نەخۆشانەیە ئەم هاوڵاتیانە بە شێوەیەکی گشتی جوڵە زیا بکەن ڕۆژانە بێ بڕێکی زۆر ئاو بخۆنەوانەیە کە کەمتر نەبێت لە دوو لیتر و نیو ئاو واتە تەقریبی حەوت بۆ هەشت پەرداخ ئاوەکە داوایان لێکەون کە دوورکەونەوە لە خواردنە سوێرەکان لەوانەی کە پڕۆتینی حەیوانی تیایە وەکو گۆشتی سوور و ماسی و تەنانەت گۆشتی مریشک و هێلکە و هەروەها پێیان ئەڵێین بڕی چا و قاوە و تەنانەت چەرەسات لەبەرەی مادەی ئۆکزالیت و مادەی سوێرە و خوێی پێوەیە کە تەئسیرێکی خراپی هەیە لەسەر بەردی گورچیلە لەمانە دوور کەونەوە و بە هەروەها تایبەت ئەم فەترەیە کە لە ماڵەوە یانی زۆرترین کاتەکانت بە خواردن و بەڵێ زۆربەی چەرەسات و ئەوانە ئیهتیماممان بەسەر لە ئەبەی ماڵەوە بەڵێ. نازانین چۆمان خۆمان مەشغوڵ ئەکەین لەبەرئەوە زیاتر ئیهتیمام بەین بە خواردن ڕاستە. لەبەرئەوە بێ ئاگاداری خواردنەکان بین ئێمە ڕێنمایانان بە هاوڵاتیان و بەو بەوانەی کە کێشەی بە تایبەتی کێشەی بەردی گورچیلەیان هەیە. زۆر ڕاستە دکتۆر هێرش لەسەر نەخۆشیەکانی مناڵان دایک و باوکان بەردەوام لەبەر ئەو دڵسۆزی و لەبەر ئەو خەمخۆریان کە بۆ مناڵەکانیان هەیە بێگومان زۆر قەلەق بوون بەتایبەت لە کاتی ئەم ڤایرۆسەیە کە ترسیان لەوە هەیە مناڵەکانیان توش نەبێ یاخود ڕەنگە پەتای وەرزیمان هەیە گەر توشی مناڵەکانیان بێ ئەونەی تر ترسیان لا دروست دەکات ئەو پرسیارانەی دایک و باوکان ئاڕاستەتان ئەکەن لەسەر نەخۆشیەکانی مناڵان زیاتر چین؟ خۆی هەروەکو چۆن ئەم گروپەی ئێمە کە دروست کراوە مەبەستەکەوەی ڕێنمایی خەڵک بکەین چونکە ئێستا بۆی ئەوەی کە قەدەغەی هاتوچۆ کراوە دایک و باوک زۆربەی مەرکەز سحیەکان عیادەکان هەمووی داخراوە توانایان نیە بگەنە ئەو شوێنانە لەبەرئەوە خەڵکێکی زۆر تەلەفون ئەکات پرسیاریان هەیە کە مشکیلەیەک لە مناڵەکانیانە و لەبەر ئەوەی توانایان نیە بگەنە مەرکەز سحیەکان یا بگەنە پزیشکێک یا بگەنە لای کلینیکێکەوە پرسیارەکان لێمان ئەکەن ئێمەش ڕێنماییان ئەکەین و خەڵکێکی زۆریش تەلەفون ئەکات زیاتر بۆ ئەوەیە کە زۆربەی دایک و باوکان ترسیان هەیە لەم نەخۆشییە نیشانەیەکی هەیە هەست دەکەن ئەمەیە ئەڵێن چی بکەین چی نەکەین ئێمە ڕێنمایی پێویستیانی نیە بەپێی ئەو پەیوەندی کە پێومان ئەکرێت. بەڵێ زۆر باشە نەخۆشی کۆرۆنا چی ترسێکی لەسەر مناڵان هەیە بەتایبەت لە سەرەتادا باسی ئەوانە کرد کە مەترسیەکان بۆ مناڵان کەمترە یاخود مناڵان کەمتر تووشی ئەم ڤایرۆسە بن بەڵام ئێمە یەک دوو حاڵەتی وامان بینی لە هەرێمی کوردستان یاخود لە سلێمانی کە مناڵان تووشی ڤایرۆسەکە ببوون. بەڵێ هۆی نەخۆشی کۆرۆنا ئەم نەخۆشیە ڤایرەسە وەکو هەموومان ئەزانین و ئەگەر مەجال هەبێ حەزەکەم دوو سێ دەقە ئەمە چەند جار وتراوەتەوە دووبارەی کەینەوە. فەرموون. و ڕاستە نەخۆشیەکی قورسە و بووە بە pandemic، pandemic نانی هەموو مرۆڤایەتی تەقریبەن ئێستا ئیحتیمالە تووشی بووبێت یا تووشی بێت و شتەکە زۆر زۆر بڵاوە لەوانەیە لەم جیلەی ئێمە و چەند جیلێکی پێشووشا یەکەم جارە نەخۆشی بەم شێوە بڵاو بووبێتەوە سنوورەکانی نەناسیوە هەموو وڵاتەکانی گرتووەتەوە هەموو چینەکانی گرتووەتەوە خۆپاراستن لێی لە بیدایەتەوە زۆر زۆر قورس دیار بوو بەس دوای ئەوەی کە بۆ ماوەی چەند هەفتەیەک نەخۆشیەکە بڵاو بووەوە دەرکەوت کە ئەم نەخۆشیە زۆر زۆر ئاسانە خۆ پاراستن لێی. بەڵێ تەنها مانەوە لە تەنها ئەوە نیە ماڵەکاندا و خەڵک ئەبێ دوورکەوتنەوە لە بزانێ ئەمە قەڵەباڵخی. چیە ئەم ڤایرەسە چیە دوژمنەکەی بناسێ و چی لەناو ئەچێ ئیتر ئەتوانی زۆر زۆر بە ئاسانی خۆتی لێ لای. بەڵێ. لە هەموو دەقەی ڕۆژانەیە هەموو ڕۆژێکە چەنەها شت یەتە بەردەمت ئەگەر شارەزای هەبێ لەسەر ڤایرەسەکە ئەزانی خۆتی لێ لایت. ئەبێ خەڵک بزانێ ئەمە ڤایرەسە ڤایرەس میکرۆب نیە شتێکی بوونەوەرێکی تەواو نیە مادەیەکی بۆماوەییە کە خۆی مادەی بۆ مادەی بۆماوەیی یانی مەعلوماتێکە لەس ناو خانەیا هەیە پێویستە بۆ ئەوەی کە ئەو ڤایرەسە لە ناو خانەیەکی ترا کە زیندووە خۆی دروست کاتەوە و خۆشبەختانە ئەو مادە بۆمایە دەورە دراوە بە پەردەیەکی چەوری ئەم پەردە چەوریە وای لێ کردووە کە زوو لە ناو بچێت لە دەرەوەیە و کاڵی مادەی چەوری نانی بەرگەی سابوون ناگرێ بەرگەی ئەوە ناگرێ کە زوو بە دەست شتنێکی ئاسایی لە ناو ئەچێ لە بۆ خەڵک ئەگەر بزانێ ئەم ڤایرەسە لە دەرەوە لەسەر شتەکان لەبەرئەوەی تۆزێ قورسە وەکو ڤایرەسی ئینفلۆنزا نیە زووە کەوێتە سەر ڕووی شتەکان ئەمێنێتەوە بۆ ماوەیەک بەپێی ئەو شتە بۆ نمونە چەند سەعاتێک و بۆ چەند ڕۆژێک لەسەر پلاستیک زۆر ئەمێنێتەوە لەسەر پێست لەوانەیە چەند سەعاتێ بمێنێتەوە ئەبێ خەڵک بزانێ ئەم ماوەیە کە بەسەریا ڕۆی خۆی ڤایرەسەکە چالاکی نامێنێ چونکە ئەو پەردە چەوریە ئەتوێتەوە ئەو ئەنزیمانەی تیایەتی یەتە دەرەوە ئیتر چالاک نابێ وەکو وایە بچێتە جسمیش تۆ توشت ناکات لەبەرئەوە شتەکان زۆر زۆر دیارە تۆ کە ییتە دەرەوە دەستت بەر شتێک کەوت ئەبێ هەست بکەی کە ئەمە لەوانەیە ڤایرەسی لەسەر بووە مادام وشەی pandemic ی لەسەرە وشەی pandemic نانی pan نانی هەموو demic نانی مرۆڤایەتی تەقریبەن لە هەموو مرۆڤایەتی گرتووەتەوە ئەبێ تۆ وا هەست بکەی هەموو کەسێک نەخۆشیش نەبێ لەوانەیە هەڵگری ئەوە بێ خۆشت بە هەڵگر دابنێی بۆی خەڵکەکەی تر پارێزیت عەینە شت سەبارەت بووی لە مناڵا هەیە یان نیە بیدایەت خۆشبەختانە کە چەند بەحسێک دەرچوو چەند لە شوێنێک تاکید کراوە کە لە ناو مناڵا کەمە و تا ئێستاش ئەم فکرەیە هەر ماوە بەس فکرەکە بەو شێوەیە ئەڵێ مناڵیش هەر تووش ئەبێ بەڵام هەر مناڵیش نەیوتە تۆش هەڵگرە بێت نابێت بەڵام مناڵیش هەر کەمتر. بە هەڵگری ڤایرەس ئەگەر خۆشی هەڵگر بێت ئەتوانێ بیا بە کەسوکاری بەڵام خۆشبەختانە لە مناڵا نیشانەکانی زۆر قورس نیە وەکو گەورە. بە خۆشحاڵیەوە. ئەگینا ڕێژەیەکی تووشبووان هەر مناڵن بە تەقریبیەن زۆربەی بەحسەکان ئەگەر وەربگرین لە سا پێنجی تووشبووان ئەوانەی کە ئەگەنە خەستخانە مناڵن بەڵام نیشانەکانی وەکو نیشانەی زامێک کە بە تەمەنی لە سەروو حەفتا هەشتا ساڵەوە بێت زۆر بە قورسی دەرناکەوێت. زۆر باشە دکتۆر ئاری بێمەوە لای بەڕێزت باسی ئەومان بۆ بکە کە نەخۆشی یاخود ڤایرۆسی کۆرۆنا چی تەئسیرێک لەسەر گورچیلە ئەکات؟ بەڵێ بە گشتی ڤایرۆسی کۆرۆنا هیچ کاریگەریەکی ڕاستەوخۆی لەسەر گورچیلەکان نییە تا ئێستا ئەوەی کە زانرابێ بەڵام ئەو نەخۆشانەی کە ڤایرۆسی کۆرۆنا لەناو لەشیانا بڵاوە بێتەوە بۆ نمونە هەوکردنەکەی دابەزێتە ناو سیەکانەوە دوای ئەچێتە ناو خوێنیەوە ئەبێ بە تەسەمومی خوێن هەموو ئۆرگانەکانی لەش سست ئەبێ و لە کارەکەیە و لەگەڵیشا گورچیلەکان واتە ئەو نەخۆشانەی کە حاڵەتەکەیان زۆر پێی ئەڵێن critical ە واتە زۆر ئەگاتە حەدێکی خراپ دڵیان و جگەریان و مێشکیان و لەگەڵیشانا گورچیلەکانیان سست ئەبێ و لە کارەکەوێ و ئەگەر فریا نەکەوێ خوا نەخواستە وەفاتی بەدوایەت و بە شێوەیەکی گشتی لەسەر بڵێین غەیری گورچیلە لە پێشتر لە بیدایەتی ئەم بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسەیا چەند ڕاپۆرتێک لە سین بڵاو بۆوە کە گوایە نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا لەوانەیە ببێتە هۆی هەوکردنی گونەکان و ببێتە هۆی نەزۆکی لە پیاوانە. ڕاستیەکەی ئەو ڕاپۆرتانە زۆر سەرەتایی بوون تا ئێستا هیچ ڕاپۆرتێکی تر لە هیچ شوێنێکی تری جیهانا ئەمەی دووپات نەکردۆتەوە و هیچ حاڵەتێک تۆمار نەکراوە کە بووبێت بەمە بەڵام ڤایرۆسەکە خۆمان دەزانین تازەیە یانی هەمووی لەوانەیە چوار مانگ بێ هەنێک ماکی ئەم ڤایرۆسە هەیە لەوانەیە دواتر دەرکەوێ بەڵام تاکو ئێستا هیچ شتێک تۆمار نەکراوە. زۆر باشە بە خۆشحاڵیەوە کە تاکو ئێستا تۆمار نەکراوە بەڵام پێمان بڵێ لە چی حاڵەتێکە کار لە گورچیلە ئەکات یاخود ڤایرۆسەکە دابەزێت بۆ گورچیلە؟ بەڵێ کاتێ ڤایرۆسەکە ئەبێ بە هەوکردنی سییەکان ئەگەر نەخۆشیەکە کۆنتڕۆڵ نەکرێ ئەبێ بە تەسەمومی خوێن واتە بە ئینگلیزیەکەی پێڵێن septic shock واتە ئەم هەوکردنە بڵاوە بێتەوە ئەچێتە ناو خوێنەوە کە چووە خوێنیەوە بۆ هەموو ئۆرگانەکانی لەشەڕا بە شێوەیەکیش کار ئەکاتە سەر گورچیلەکان کە خوێنی بۆ ناچێ و سست ئەبێ و لە کارەکەوێ گورچیلەکانی. زۆر باشە دکتۆر ئاری ئەمە دکتۆر هێرش ببورە لەگەڵ مناڵیشدا ئەم ڤایرۆسە بە هەمان شێواز بۆ گورچیلەکان بۆ گون و گورچیلەی مناڵ یاخود بۆ میزاڕۆی مناڵانیش زیانی هەیە؟ خۆی ڤایرۆسەکە زۆر تازەیە و زوو زوو مەعلوماتەکان ئەگۆڕێن. ئەوەی کە ئێستا زۆر زۆر وازحە ئەم ڤایرەسە کارەکاتە سەر ئەنچەند ئەندامێکی گرنگ لەوانە سییەکان و دڵ و لەگەڵیشیا گەر زۆر زۆر بڕوا کاک درۆ وتی ئەندامەکانی تری هەمووی جسم لەوانەیە بگرێتەوە بەس خۆی لە خۆیان مناڵ تۆزێ سالامەترە لە چینەکانی تر بە سوکی تر ئەیگرێ و نسبەیەکی زۆر زۆر کەم دەگاتە ئەو حاڵەتە. باشە زۆر باشە با باسێکی ئەو پەیوەندیانە بکەین کە ئێوە ڕۆژانە بۆتان یەت یاخود کە ئەوکاتی بۆتان دیاری کراوە لە کاتژمێر نۆ هەتاکو کاتژمێر چوار هەر پەیوەندیەک کە بۆتان هێت زیاتر پرسیاری دایک و باوکەکان لەسەر چین ئەم پرسیارە بۆ هەردووکتانە. بەڵێ عەفو من ئەگەر جواب بەمەوە خۆی بە گشتی ئەو پرسیارانەی کە بۆ ئێمەیەت ئەگەر ڕوونکردنەوە بەم جارێ ئێمە ئیسفادەمان لەم بەرنامەیە کردووە چونکە هەنێ حاڵەت هەیە تەنها پێویستی بە ڕێنمایی تەندروستی هەیە و هیچی تری ناوێ هەنێ حاڵەت هەیە پێویستەکا پشکنینی بۆ کرێ بەڵام پەلە نیە لەوانەیە دە ڕۆژی تر دوو هەفتەی تر دوا ئەوەی کە هاتوچۆ ئاسایی ئەبێتەوانێ ئینجا هەنێ حاڵەتی تر هەیە کتوپڕە دەبێ سەردانی نەخۆشخانە بکە لەبەرئەوەی ئێمە ڕێنمایی نەخۆش ئەیەین ئەو کاتە هەم زەختی سەر خەسخانە کەم ئەبێتەوە هەم نەخۆشیش پێویست ناکات تێکەڵاوی بکات لەگەڵ خەڵکی ترا بچێ بۆ خەسخانە ئەو پرسیارانەی کە ڕووبەڕی ئێمە ئەبێتەوە من وەکو پسپۆرەکەی خۆم لە بواری گورچیلە و میزەڕۆیە زیاتر وەکو لە سەرەتایە وتم ئەوانەی کە بەردی گورچیلەیان هەیە ئەوانەی کە هەوکردنی میز و میزەڵانیان هەیە میزە چڕکەیان هەیە و ئازاری میزکردنیان هەیە و هەروەها ئەوانەی کە تەمەنیان هەیە و نەخۆشی پرۆستاتیان هەیە بە تایبەتی ناڕەحەتن و لە شەوانا خەبەریان ئەبێتەوە چەند جار بۆ میزکردن و هەروەها چەند حاڵەتێکی بڵێین ئەوەی کە لەگەڵ کاک دکتۆرا هاوبەشە لە نێوانمانە کە لە منداڵا کێشەی هەوکردنی میز و میزەڵان و بە ناڕەحەت میزکردن و ئەوانە هەبێت ئێمەش ڕێنمایان ئەینێ. زۆر باشە کاک دکتۆر پرسیارەکان لە تۆ زیاتر بکرێت. ئەو پرسیارانەی وەکو من وەکو پزیشکی پسپۆری مناڵان ئەکرێت بە عام ئەکرێت بە دوو بەشەوە بەشێکیان هەر ئەو پرسیارانەیە لە کاتی ئاساییا ئەکرێت بۆ نمونە مناڵێک هەیە پێویستی بۆیە شیر بگۆڕێ ئێسا دەستی ناگاتە هیچ شوێنێک و هەدەفی ئێمەش لەم پرۆژەیە ئەوە بووە نەچێتە دەرەوە نەچێتە خەستخانە بۆ شتێک کە پێویست ناکات چونکە یەکێک لە شتە گرنگەکان لەم پەتایە ئەوەیە کە social distancing هەبێ یانی خەڵک زۆر نزیک نەبێتەوە لەیەک و هەر وڵاتێک بتوانین نەفەرەکان لەیەک دوور بن ئەتوانین بە سەلامەتی ئەم وەزعە پەڕێنن پەیوەندی بەوە نییە چەند خەستخانەکان پێشکەوتووە چەند ئەو جیهازەیە چونکە هیچ وڵاتێ بەرگەی ئەوە ناگرێت سا پێنجی داغڵ بێت لە خەستخانەیە زیاتر شتەکان خۆپاراستنە لەبەرئەوە زۆربەی خەڵکەکە تێگەیشتوون کە ئەم هەدەفی ئەم پرۆژەیە کە لەلایەن ڕێکخراوی مرۆیی مام بۆ کراوە زیاتر ڕێنماییە یە پرسیارەکە ئەڵێ من مناڵەکەم وەزنی زیای نەکردووە ناچێ وەکو جاران بچێتە خەستخانە پرسێ جاران من لە خەستخانە دانیشتم ئەو نەخۆشانەم بینی ئێستا پرسیارێک لە من ئەکا من بزانم پێویستەکا بە فەحس دڵنیایەکەمەوە کە ئێستا جارێکە وەختی ئەوە نییە ئەم شتانەی بۆ بکە و دوای ماوەیەکی تر ئیشەڵا کە وەزع باش بوو ئەتوانین فەحسی تری بۆ بکەین و زۆربەی کاتیش ترسێکیش پیا بووە ناو خەڵکا بەڕاستی چونکە ئێستا کە هەر شوێنێکەکەی تۆ باسی نەخۆشی کۆرۆنایە و پەیوەندی بە ژیانی هەموو کەسێکەوە هەیە ئەگەر دڵنیا بی کە خۆشت دەپارێزیت لەوانەیە یەکێکی تر تووشکا ئەگەر لەبەرەوە چونکە پێویستی بە team work ە هەموو کۆمەڵگا بێ بێ کوشتن ئەنجا ئەتوانی تۆ پارێزراو بیت لێی لەبەرەوە خەڵک کە سێکا تایەکی هەیە و بیستێتی نیشانەیەکی ئەم نەخۆشیە تایە یەکسەر خەمی لێ تەلەفۆن بۆ ئێمە ئەکات ئێمە دڵنیایەکەینەوە کە ئەو ئەم نەخۆشیە نەخۆشیەکی تایبەت نییە بڵێی نیشانەیەکی هەیە کە ئەمە ئەو شتەو لێ هاوم نەخۆشی ئەوەی لەم نەخۆشیە بە هەر common cold ێکیش ئینفلۆنزایەکیش نەخۆشیەکی تریش ئەیکات لەبەرئەوە زۆر لەم کاتەشا خۆ نەخۆشیەکانی تر نەوەساون لەبەرئەوەی کۆرۆنا هەیە بڵێی ئینفلۆنزا نەماوە چەنەها خەڵک هەیە ئینفلۆنزای هەیە تای هەیە کۆکەی هەیە عارەقی کردۆتەوە بەتایبەت لەم ماسولکەکانی ئەشێ وەرزەشدا کە لەم وەرزە وەرزی ئەوەیە هەیە حەساسیەتی هەیە کاتەکان ئەگۆڕێت چەنەها یاخود کەس گەرمە تەلەفۆن ئەکات ساردە بەڵێ. چەنەها کەس تەلەفۆن ئەکات حەساسیەتی هەیە نیشانەکانی تیا بەس کە ئێسای بینی ئەڵێ ئەمە پشمین و کۆکە پەنە نیشانەی ئەوە یەکسەر ترس پەیاکا ڕاستە ئێمە ڕێنمایی ئەکەین ئەگەر بێگومان. بزانین نیشانەیەکی هەیە بە پێی پرۆتۆکۆڵانی ئێسا هەیە ئەگەر لێ پرسین بزانین پەیوەندی هەیە بە یەکێکەوە عەزل کرابێ پەیوەندی هەیە بە وڵاتێکەوە زۆر زۆر بڵاو ببێتەوە کاتە دڵنیایەکەین ئەڵێ ئەم نەخۆشیە تۆ زیاتر لەوە ئەڕوات و پێشمان باشە هەر خۆ پارێزیت لە کاتی ئەم نەخۆشیانە هەر نیشانەیەکی هەبێ گەر لە سا نەوەنۆش دڵنیابی نەخۆشیەکی ترە هەر عەزل کردن و خۆ پاراستن و کە بۆ خەڵکێکی ئاساییش ئێمە دووبارە یەکەینەوە بۆی. زۆر ڕاستە زۆر ڕاستە زۆر باشە دکتۆرە لە ماوەی ڕابردوودا بەداخەوە ناحیەی بازیان دوو حاڵەتی ڤایرۆسی کۆرۆنای لە تۆمار کرا و وەکو هەواڵەکانیش پێیان وتین کە ناوچەکە کەرەنتینە کراوە ئێستا پەیامنێرمان عوسمان ئەبوبەکر ڕاستەوخۆ لە بازیانەوە لەگەڵمانە عوسمان ئێوارەت باش پێمان بڵێ هەواڵەکان چین لە لای تۆ هەواڵی نوێ. کۆژار ئەم کاتەت باش. بەداخەوە بازیان دوو حاڵەتی پۆزەتیڤ لەلایەن دوو هاوڵاتیەوە دەرکەوتووە یا زانراوە لە دوای ئەوەی پشکنینی بۆ کراوە. لەلایەن حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی و بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بڕیاردرا بازیان کەرەنتینە بکرێت. ئێستا خەڵکی بازیان بۆی نیە بچێتە دەرەوە لە دەرەوەش بۆی نیە بێتە ناوە. ئەمە تا چەند ڕۆژ بەردەوام بێ بۆ کۆنتڕۆڵکردنی حاڵەتەکە و زانینی ئەو بەرکەوتانەیە کە تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون یا هەڵگری ڤایرۆسی کۆرۆنان. بەپێی ئەو چیرۆکانەی کە دەست تیمەکانی گەلی کوردستان کەوتووە لە بازیان کۆژار یانی ئەکرێ بڵێین خۆشبەختانە لە ناو بازیان خەڵکی بازیان بە شێوەیەکی گشتی بڵاو نەبووتە بەڵکو ئەوانەی کە هەڵگری ڤایرۆسەکەن بەرکەوتوان هەبوو لەگەڵ کەسانێک هەڵگری ڤایرۆسەکەن واتە لە دەرەوەی بازیان بۆی زانیاری زیاتر بە تۆ بە بینەران بدەم هەر بە کورتی ئەچمە لای بەڕێوەبەری نەخۆشخانەی بازیان بە سپاسەوە کاک ئیسماعیل ئەمین. چیرۆکی بەرکەوتنی ئەو دوو هاوڵاتیە لە بازیان چۆنە بە کورتی؟ بەڵێ ڕاستیی ئێمەش وەکو سەرجەم شار و شارۆچکەکانی کوردستان هەر لە سەرەتاوە خۆپارێزیمان کردبوو بە حوکمی ئەوەی کە ئەم هەموو کارگەوشتە لەم ناوچەیە هەیە لەگەڵ ڕێزم بۆ بەڕێوەبەرایەتی ناحیەی بازیان و ئاسایش و سەرجەم پۆلیسی بازیان و بەردەقارەمان و پۆلیسی دارستان و پۆلیسی سەرجەم شوێنەکان و گشت فەرمانگەکان هاوکارمان بوون بەڵام بەداخەوە لە ڕێی خانوویەکەوە سەردانی پرسەیەکی کردبوو لە چەمچەماڵ، دوای ئەوە ئێمە لە تەندروستی سلێمانی ئاگادار کراین کە ئەم خانمە چووە بۆ پرسەیە و ئەو پرسەیە حاڵەتی پۆزەتیڤی تیایە، سامپڵمان لێ وەرگر پاش دوو جار بەداخەوە دەرچوو پۆزەتیڤ بوو، دوای ئەوە پاش چەند ڕۆژە بەرکەوتەکانمان وەرگرت دەرکەوت حاڵەتێکیش پۆزەتیڤ دەرچوو، ئیستا دوو حاڵەتمان هەیە لە نەخۆشخانەی شەیداسۆر. ئێستا لە ناو بازیان چی ئەکەن کاک ئیسماعیل؟ یانی ڕۆژانە تیمتان دەرەچێ بۆ پشکنین یا خەڵک یەت بۆی پشکنین بکا پەیامت چیە بۆ خەڵکی بازیان؟ ئێمە دوای ئەوە بەرکەوتەی ئەوانە گەڕاین ئیستا 20 تا 25 نمونەمان وەرگرتووە لە تاقیگەیە چاوەڕێین نەتیجەکانی دەرچێ سەرەتا ئەگەر ئەنجامەکانی ئەمە پۆزەتیڤی تیا نەبێ بەرچاومان ڕوونە و ئەگەر بشبێ ئەبێ بەدواداچوونی زیاتر بکەین ئیستا بازیان تەقریبەن کەرەنتینە کراوە هاتوچۆ بۆ ناو بازیان و بۆ دەرەوەی بازیان زۆر قورسە بە ئاسانی نایەی تا ئەو نتیجانە دەرەچێ ڕۆژانە داوا لە هاوڵاتیانین کە بەرکەوتەیان بەر ئەم دوو خانەوادەیە کەوتووە بە تایبەتی بەر ئەم دوانە کەوتووە سەردانمان بکەن ئێمە کارئاسانیان بۆ بکەین بۆی بچن پشکنین بکەن. زۆر سپاست دەکەم کاک ئیسماعیل با مەجال بدەم دکتۆر ڕاوێژ ئەمینیش هەنێ قسە بکا ئەگەر پرسیارێکی ترم هەبوو یا کۆژار پرسیاری هەبوو یەیم لای تۆ. دکتۆر بێ زەحمەت لە ماکی گەلی کوردستان نزیک بەرەوە و پرسیاری من ئەوەیە هەندێک هاوڵاتی ئەترسن بۆی بێن پشکنین بکەن تۆ چیان پێڵێی مەسەلەن بێنە بنکەی تەندروستی بازیان لەو ڕوانگەوە نزیک بەرەوە لە مایکەکە بفەرموو. ڕاستە کێشەی ئەم نەخۆشیە بەتایبەت لە وڵاتی ئێمە ئەوەیە کە تێکەڵە بە پەتای وەرزی زۆربەی هاوڵاتیان لەوانەیە لێیان تێکچێت پەتاکانی نیشانەکانی پەتای وەرزی لەگەڵ نەخۆشی کۆرۆنا لە هەر بارێکا لە هەر حاڵەتێکا ئێمە وەکو مەڵبەندی تەندروستی بازیان 24 کاژمێر ئامادەین و پزیشکمان ئامادەیە کارمەندمان ئامادەیە بە پێداویستی گونجاو بە دەرمانی گونجاو ئامادەین بۆ وەرگرتنی بینینی فەحسکردنی هەموو نەخۆشێک هەر کەسێ شکی لە خۆی هەبوو ئێمە لە خدمەتین ئەتوانن بێنە ئێرە ڕێنمایی پێویست وەرەگرن و پشکنینی پێویستیان بۆ دەکرێت و لە هەر حاڵەتێکا پێویستی بە پشکنینی زیاتر بوو ڕەوانەی نەخۆشخانەکانی سلێمانیان دەکەین کە تایبەتن بە نەخۆشی کۆرۆنا. زۆر سوپاست دەکەم کۆژار لە پشتی منەوە کارمەندان و پزیشک و بەشێک لە ئەو سەربازە ونانە ئەبینرێت کە لێرە لە بنکەی تەندروستی بازیانن ئەمانە دوای تەواوبوونی دەوامەکانیشان لێرەن لە پێناوی ئەوەی پێشوازی لەو هاوڵاتیانە بکەن کە گومانی بەرکەوتنیان هەیە لەگەڵ ئەو دوو هاوڵاتیە لە بازیان. پەیامە گرنگەکەی بەڕێوبەری تەندروست بنکەی تەندروستی بازیان و پزیشکەکەش ئەوەیە تکایە هاوڵاتی و خەڵکی بازیان کە ماوەیەک کەرەنتینە ئەکرێن وەرن بۆ بنکەی تەندروستی لێرە پشکنین بکەن لە پێناوی کۆنترۆڵکردنی بسمان ئەگەر ئەو چەند پێمان حاڵەتە بڵێیت کە لە لێرە ڕوویدا. بسمان ئەوانەی کە لەوێ کەرەنتینە کراون یاخود ئەوانەی کە گومانیان لێکرێت تەنها لەناو بنکەی تەندروستی بازیانە ئەمێننەوە یاخود ڕەوانەی سلێمانیان ئەکەن بەتایبەت ئەو دوو کەسەی کە تووشبوون لەناو بنکەی تەندروستی بازیانن یاخود هاتوونەتە سلێمانی؟ نا کۆژار ئەو دوو تووشبووە یانی فاسەکانیان پشکنینەکانیان پۆزەتیڤ دەرچووە ئێستا چارەسەری کۆرۆنایان بۆ کرێت لەو مەڵبەندە تەندروستیە تایبەتانەی شاری سلێمانی ئەوەی کە ماوەتەوە کەرەنتینە کراوەکان خەڵکی بازیانن واتە خەڵکی بازیان بۆی نیە بچێتە دەرەوە و گەر خەڵکی بازیان لە دەرش بێت نابێ بێت بۆ ماوەی 14 ڕۆژ لە ماوەی ئەم 14 ڕۆژە مەڵبەند و بنکە تەندروستیەکە کارمەندەکانی تەندروستی ئەوانەی ناو بازیان و لە دەرەوەی با بڵێین بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی تیمەکانیان دێ فەحسەکەن پشکنین ئەکەن بۆ هەموو ئەوانەی کە گومان ئەکرێ هەڵگری ڤایرۆسەکە بن بە هیواین ئەوەی کە خەڵکی بازیان پارێزراو بن لە ڤایرۆسی کۆرۆنا من جێت هێڵم بۆی بەرنامەکە تەواو بکەی کۆژار زۆر ئەگەر سپاس پرسیارت بۆ نیە. پەیامنێرمان عوسمان ئەبوبەکر کە ڕاستەوخۆ لە ناحیەی بازیانەوە لەگەڵمان بوو، هیوای تەندروستیەکی باش بۆ سەرجەم دانیشتوانی بازیان و دەرەوەی بازیان دەخوازین، هیواخوازین کە ئەم 14 ڕۆژە دان بە خۆتانا بگرن تاکو حاڵەتەکان لەوە زیاتر نەبێت. بێمەوە لای ئێوە ڕێنماییتان چیە بۆ دانیشتوانی بازیان یاخود بۆ ئەو کەسانەی کە لەم کاتەیا ڕێنمایەکان جێبەجێ ناکەن و پێیان وایە کە تا ڕادەیەک ڤایرۆسەکە بوونی نییە یاخود ئەوەی کە دروستکراوە و ڕێنمایەکان ئەشکێنن؟ ڕاستی من حەزەکەم یەک ڕوونکردنەوە بەم بۆ دانیشتوانی بازیان و زۆربەی شوێنەکان وشەی کەرەنتاین ئێستا وشەیەکە خەڵک زۆر زۆری بینێ و گەر بڵێین ترسێکی پیاشی کردوە ناو خەڵکە خۆی یەکێ لە شتە باشەکانی ئەم ڤایرەسە ئەوەیە کە شتی باشی زۆر زۆر هەیە یەک دوو شتی خراپی هەیە کە وای لێ کردووە هەموو دنیا لێ ترسێ یەکێ لە شتە باشەکان ئەوەیە لە مرۆڤێکا نامێنێتەوە تا سەر سا بەزە نەخۆشیەک و حمای ماڵتا خەڵکێک هەیە هەڵگریەتی دە ساڵ 20 ساڵ بەبێ نەخۆشی بڵاوێک هاتەوە ئەم شتی وای نییە کە یەکێک هەیبوو ماوەیەک نیشانەکانی دروست ئەبێ زۆربەی کات چاک ئەبێتەوە دوایەوە تیای نامێنێ ئەمە وای لێ کردووە کە وشەی کەرەنتاین بەکار بێنین دووەمیشیان خەڵکێکی شتە یەکێ لە شتە خراپەکانیشی ئەوەیە خەڵکێکی زۆر هەیانە و نیشانەیان نییە مەعنی تۆ نازانی ئەو فکرەی کەرەنتاین چییە فکرەکە زۆر زۆر شتێکی بەسیتە ئەگەر تۆ بێی مەنتیقەیەک هەزا خەڵکی تیا بێت دە کەس تووشی کۆرۆنا بووبێت ئەم دە کەسە ئەگەر کەرەنتاین نەکەی ئەم دە کەسە لە مای بڵاوە بنەوە چۆن بڵاوە بێتێ ئەم ڤایرەسە لە منا هەیە من چ ڕۆژەکەی خۆم تەواو کەم ئەگەر یەکێکی تر نەبێ لێی وەرگرێ نامێنێ لە منا لە ناوە چێ بەس کە یەکێکی تر هەبێت توش نەبوو بێت ئەو وەریەگرێ من تاو بووم ئەو پەنجای تر ئەبا ئەنجا یەکێکی تر تازەتر کەواتە بۆی ئەم ڤایرەسە لە کۆمەڵگا بمێنێتەوە پێویستی بە کەسی تازەیە کە نەیبووبێت تاکو سایکڵەکەی خۆی تەواو کا ئەمەش وای لێ کرد کە نوقتەیەکی زۆر زەعیفیە بۆ ڤایرەسەکە وای لێ کا گەر تۆ کۆمەڵگایەک هەبێ هەزا کەس بێ بیکەی بە پێنج پێنج هەر پێنج کەسە و یەکێکی تیا ئەو یەکە پێنجەکەی توش کرد کەسی تازە نەما لەمان و بەرکەوتەی هەبێ ئیتر لەو پێنجە ئەوەسێ ڤایرەسەکە نامێنێ چونکە نە لەسەر شتە مێنێتەوە وەکو بەعزێ نەخۆشی ئەسا بەعزێ ڤایرەس هەیە لەسەر پێهینێک ئەمێنێتەوە بۆ دە ساڵ ئەم وای نییە چەند ڕۆژێک ئەو چەند ڕۆژێک ئەمێنێتەوە لە ناو خەڵکیشا چەند هەفتەیەک ئەمێنێتەوە لەبەر تۆ وشەی کەرەنتاینەکە هاتوو هەموو دنیا بۆ حلی کردووە ئەگەر ئەم کەرەنتاینە نەبووە ئەم دوو سیفەتەی نەبووە هەموو دنیای گرت بەس مادام ئەم سیفەتەی هەیە تۆ کە کۆمەڵگایەک تووشی بوو یەی بەش بەشیەکەی جیایەکەیتەوە فکرەکە ئەوەیە ئەم بەشەی کە گرتوێتی بڵێنێکی بە دە دە 20 20 سەد سە بە پێی توانای حکومەتەکە و دەست خۆشی لە حکومەتی خۆمان ئەکەین زۆر زوو دەستیان پێ کرد بۆیە نەتیجەکەشمان باش بووە تۆ ئەم گروپانە کە تووشێکی ئەگەر یەکێک لە گروپێکا هەبێ ئەو گروپە هەمووی ئەیگرێت لەوەوە مەجالی تیا نییە و ئەشتوانی ئەگەر زۆر بە قەوت بی لە ماڵیشا خۆ پارێزی لە خێزانێک یەکێک هەبێ ئەوانی تر تووش نابن چونکە بە زۆر بە ئاسانی ئەمرێ بە سابوون ئەمرێ بە هیوای ئەلکهول تەندروستی ئەمرێ باشیان بۆ خوازین بەو هیوایەی فکرەی کە کەرەنتاین بەس ئەوەیە. ڕێنمایەکان جێبەجێ بکرێت زۆر باشە کاک دکتۆر ئەگەڕێمەوە لای تۆ پەیوەندیەکی تەلەفونیمان لەگەڵە دایکی ڕەنتمان لەگەڵە لە سلێمانیەوە. دەستی بەقوربان. دایکی ڕەنت ئێوارەت باش. ئێوارەی ئێوەش باش بە زۆر خۆشی سپاس. سپاس دەکەم. زۆر سپاس فەرموو دایکی وەڵا ڕەنت. پرسیارێکم هەبوو بۆ کاک دکتۆر وەڵا گەر عەزێت نەبێ. فەرموو. مێردەکەم وەڵا لە بەیانیوە ئازارێکی زۆری هەیە لە کەلەکەیا ئێستا دابەزیوەتە لای خوارەو ناوسکی بڵێم زۆر زۆر ئازارەکەی بەخۆتە هەنێ جار دڵ تێکهەڵچوون و ئەوانەشی لەگەڵا بوو ئیتر ڕۆشتین بۆ ئەوەی بەشی فریاکەوتن لە لای هەواریەکە بڵێین ئیتر دەرزیەکی ئازاریان بۆ کردووە نێ فەحس و شتیان بۆ کرد ئیلتیهاب و ڕمڵی هەیە. بەڵێ. ئیتر ئێستا زۆر زۆر وەزعی خراپە هەر تەواو ئازارەکە لەلای زۆر زۆر ناڕەحەتی کردە لەبەردەم برین بەرزارایە ئەلەم مەنتیقانەوەی خوارەوەی. بەڵێ لە کاتی میزکردنا ناڕەحەتی هەیە کزانەوەی هەیە؟ وەڵا نە لەو حاڵەتانە کزانەوەی نیە بەس ئەڵێ هەر جاران زۆر میزی ئەکرد ئێستا ئەڵێ زۆریش وەکو جاران میزم بۆ ناکرێ باش. بەڵێ ڕەنگی میزەکەی نەگۆڕاوە خوێنی تیا نیە سور بوبێ ڕەنگی میزەکەی؟ وەڵاهی با پرسیاری لێ بکەم دکتۆر گیان ئەڵێ ڕەنگی میزەکەی نەگۆڕاوە ئەڵێ نەگۆڕاوە وەڵا دکتۆر گیان. زۆر باشە وەڵام بەس کەیەمەوە ئەوەتا لەسەر. هەر خۆی ناتوانێ بڕوا بکا قسە بکا هەر هاتوچۆیەتی بەناو ماڵا. زۆر باشە باش. دایکی ڕەند هیوای تەندروستیەکی باشی بۆ خوازین چاوەڕێی وەڵام بە لە کاک دکتۆر ئاری. دەچینە لای پەیوەندیەکی تەلەفۆنی دیکە کاک عەبدوڵامان لەگەڵە لە باوزێ کاک عەبدوڵا ئێوارەت باش. هەموو کاتێکی بەڕێزت باش وە زۆر سڵاو و سپاس. ڕێزم هەیە بۆ هە دکتۆرە بەڕێزانە. هەر زۆر بژیت. سپاس. وەڵا پرسیارێکم بۆ بەڕێز دکتۆر ئارام هەیە کە بتوانێ دکتۆر وەڵامان ئاری بداتەوە. بەڵێ. من زیاتر لە بەشی خوارەوەی میزڵدان تەزوویەکم هەیە تەزوو عەکس وەک ئازارێکی کاتی زۆر نا بەڵام داوای لێ بن میزکردنم زۆرە. نەخۆشی شەکرەت نییە؟ پەیوەندیەکەی داخرا کاک عەبدوڵڵا هیوادارین ئەگەر تێنەگەشتبێتی پەیوەندی بکاتەوە با ڕاستەوخۆ بچینە لای پرسیارەکەی دایکی ڕەند هاوسەرەکەی. بەڵێ بە نسبەت پرسیارەکەی ئەو بەڕێزەوە ئەو نیشانانەی کە هەیەتی لەگەڵ ئەوە ئەڕوا کە بەردێکی هەبێ لە گورچیلەیا و ئەم بەردە جوڵابێ لە گورچیلەوە دابەزی بێ بۆ ناو وتی التهاب و ڕمڵیشی هەیە لە فەحسەکانە بەڵێ دەرکەوتووە. دابەزی بێ بۆ ناو بۆری حالبی ئەم ئازارەی کە دروستێکا عادەتەن ڕمل لەوانەیە ناڕەحەتی دروست کا بەڵام بەم شێوەی کە باسێکا وەسفی ئازارەکە ئەکا کە ئازارێکی زۆری هەیە و حەتا ناتوانێ خۆشی قسەمان لەگەڵا بکا لەو ئەچێ بەردێکی هەبێ دابەزیوێ بۆ ناو بۆری حالبی لەم حاڵەتەیا باشتر وایە بەڕێزیشی سەردانی نەخۆشخانەی کردووە، بەڵام مادام ئێستا هەر ئازاری هەیە و دیارە ئەو چارەسەرانەی کە بۆیان کردووە ئێشتا ئازارەکەی نەشکانووە، باشتر وایە سەردانی نەخۆشخانە بکاتەوە، لەوانەیە پێویست بکات چەند سەعاتێک لەناو نەخۆشخانە بمێنێتەوە، ئیحتیمالە پێویستی بەوە هەبێ ئەگەر بەردەست بێ ئەشعەیەکی تەنووری CT scan یان تیشکێکی ئاسایی بۆ ئەکرێ و بەپێی ئەوەی کە ئایا ئەو بەردەی کە هەیەتی بۆ نموونە حەجمەکەی چەنە، قەبارەکەی چەنە، و چەند تەئسیری کردۆتە سەر گورچیلەی ئاوسانووە بە پێی ئەوە چارەسەری بۆ ئەکرێ چارەسەرەکەی بە دەرمانە لە حاڵەتێکا ئیسفادەی لە دەرمان نەکرد و ئازارەکەی زۆر زۆر بوو یا خوا نەخواستە ببێ بە لەرز و تا لەوانەیە پێویست کا بە نازوور لە ڕێی بۆری میز و نازووری بۆ بکرێ و بەردەکەی بۆ بشکێنرێ. ان شاء اللە پێویستی بە هیچ ان شاء اللە نابێت و پێویست نابێت. تەندروستی باشە بێت دەچینە لای پرسیارەکەی کاک عەبدوڵڵا تر نازانم تا چەندێک ڕا ڕوون پرسیارەک بوو بۆ تۆ. پرسیارەکەی زۆر وازح نەبوو چونکە بزانین یەکەم ئایا نەخۆشی شەکرەی هەیە یان نا و ئەو زوو زوو میزەکە ئایا کە ئەچێ بۆ میزکردن بڕێکی کەم میزێت یا میزەکەی زۆر زۆرە ئیحتیمالی هەیە نیشانەکانی هەوکردنی میزەڵانی هەبێ زۆر ئەو نەخۆشانە لە کاتی میزکردنا جۆرێک لە ئازار و کزانەوەیان باسی ئەبێ ئەوەی کەی کە تەزوێک دروست بەڵێ دەبێت. هەنێ نەخۆش بەو شێوەیە بڵێین وەسفی حاڵەتەکەی ئەکا ئەتوانێ لەم مەرحەلەیا سەردانی نەخۆشخانە نەکا تەنها ئاوێکی زۆر زۆر بخواتەوە ڕۆژانە بتوانێ مادەی بۆ نمونە لە پەرداخ ئاوەکەیا تۆزێ ئاوی لیمۆی تێبکا سوێری و گۆشتی سوور و پڕۆتیناتی حەیوانی کەم کاتەوە کە مەجال هەبوو سەردان بکا ئەگەر لە خلالی چەند ڕۆژێکا قەدەغەی هاتوچۆ هەڵگیرا سەردانی بەشە ڕاوێژکارەکانی نەخۆشخانە بکا لەوانەیە پێویستی بە پشکنینێکی میزەکەی هەبێ بۆی بزانێ ئایا هەوکردنی هەیە یان نیەتی. زۆر باشە هیوای تەندروستیەکی باشیان بۆ خوازین دەچینە لای پەیوەندیەکی دیکەی تەلەفۆنیمان سەمیرە خانمان لەگەڵە لە سلێمانیەوە سەمیرە خان ئێوارەت باش. ئێوارە باش زۆر سپاس. بەخێرهاتن دکتۆرەکانەکەم بێزەحمەت پرسیارێکم بۆ دکتۆر هێرش. فەرموون. وەڵا زەحمەت نیە من ماڵێکم بڵێین 20 شەوە لە دایک بووە بەس هینە زۆر زۆر ئەگری خۆی شینەکاتەوە مۆرەکاتەوە غازات و شتی هەیە وەڵا وتم عیلاج و شتیش نیە ئێستا دە دکتۆر نیە وتم سام بەڕێزی کاک دکتۆر دکتۆر ئامۆژگاری هێرش هیچ شیمانەکە. پرسیارێکت هەیە لێی؟ هیچ میزکردنی تێک نەچووە یا ڕەنگی پیسایەکی نەگۆڕاوە بۆی خوێنی پێوە بێ یان جەرەعات و شت؟ نەوەڵا ئەوانەی نیە بڵێ میزەکەی عەیبی نیە بەس پیساکەی دوولەڕێتەوە بۆنی زۆر زۆر ناخۆشە بەڵێ بەس شین و مۆرە بێتەوە باوەڕەکەی شەوە تا بانی ناخەوێت. بەڵێ ئەی شیرە خوا بە ئاسایی. بەڵێ وەڵا وەڵا مرخە مرخێکیشی هەیە شیرەکەشی زۆر بە تەواوەتی بۆ ناخورێ. بەڵێ شیری چیە خوا؟ وەڵاهی بڵێن هی خۆمە خوا بەس شیری خۆت. بەڵێ بەس جار جارە بڵێن ئاوا لە شەو ڕۆژەکا دوو شیری قوتوشی بۆ ئەکەین. شیری قوتوشی بۆ ئەکەین بەڵێ. زۆر باشە بەڵێ. تەواو دکتۆر باش. زۆر باشە سەمیرە خان چاوەڕێی وەڵام بە دەچینە لای پەیوەندیەکی تەلەفۆنی دیکەمان ئەحمەد مان لەگەڵە لە ڕانیەوە کاک ئەحمەد ئێوارەت باش. ئەوارە باش زۆر سپاس زۆر سپاس. بەخێرهاتنی ئەو دکتۆرانە دەکەم. زۆر سپاس. وەڵای پرسیارێکم هەبوو فەرموون. بۆ دکتۆرانە ئەمن پێش لە بڵێی سێ چار ساڵ پێش ئێستا بەردی گورچیلەم هەبوو بەردەکەم دانا گوێ لێم وەنیە؟ بەڵێ بەڵێ. بەڵێ. بەڵام لە پارەوە لە ڕەمەزانەوە من تووشی زەغت بەرزبوونەوەی بوومە حەبەکی 50 بە 12 و نیو دەخۆم بەڵام گورچیلەی کەفەم بە بەردەوام لەگەڵ دێشی. بەڵێ. هەر ئەو پرسیارەم هەبوو جا گوتم ئەگەر ڕێنماییم هەبیتن یان شتێک هیچ بزانین. پرسیارێکت هەیە؟ بەڵێ زەغتەکەت بەو عیلاجانەی بۆیان نووسیوی کۆنترۆڵ بووە؟ وەڵاهی دائەبەز جار هەیە دێتەوە بەین 13 بە هەشت 13 بە نۆ بەڵێ. زۆر ڕۆژان بەسەر دەکەویتەوە ئەوها لە دەستەوە 14 و دە بەڵێ بەس چە لە دەی بەسەر ناکەوی بە ئیخباری بڵێین. چەند دەرمان ئەخۆی بۆ کۆنترۆڵی زەغتەکەت؟ حەبەکەم 50 بە 12 و نیوە ئەو حەبەی دەخۆم بۆ میزکردنیش باشە بڵێ میزکردنیش زۆر پێ ئەکەم. بەڵێ بەڵێ. بەڵێ. زۆر باشە. زۆر باشە پەیوەندیکی تەلەفۆنی دیکەمان لەگەڵە دایکی محەمەد لە. بەڵێ. دایکی محەمەد ئێوارەت باش. ئێوارە باش باشی. زۆر سپاس خاتوون گیان فەرموو چی پرسیارێکت هەیە؟ وەڵا پرسیارمان ئەوە بوو وتمان بزانین لە دکتۆر پرسیار کەن بزانن کەی عەمەلیاتیش دەکرێتەوە لە سلێمانی. بۆ کام لە دکتۆرەکان؟ عەمەلیاتی مناڵان یان هینی گورچیلە مەسی؟ لەوانەیە پرسیارێکی تر بشتم. دایکی محمد. بەڵێ. نەشتەرگەری چیت ئەوێت یاخود ئەتەوێت وەڵا عملیات. ئەمە نەشتەرگەریەکەمان ڕاگیراوە نەشتەرگەری مێشک و دەمار بوو ئەتوانم جواب تەمامەی مێشکی بۆ دانێن جا ڕاگیرام لە ئەوکاتی کە نەخۆشی کۆرۆنا هات زۆر باشە. جا وتمان بزانین کەی ئەکرێتەوە یان. وەڵامت ئەیاتەوە. دەچینە لای پەیوەندیەکی تەلەفۆنی دیکەمان کاک سامانمان لەگەڵە لە ڕانیەوە. سۆما ببورن. ئەلۆ. سۆما خان ئێوارەت باش. خۆشبی سوپاس سەلامەت بی وەڵا زۆر سوپاس. پرسیارێکم هەیە بۆ دکتۆر فەرموون. بۆ دکتۆری منداڵان من منداڵەکەم چوار مانگە بەس زۆر لەوەتی بووە پیساییەکەی هەر هەر بڵێی ئیسحالە هەر ئەگەر شیری خۆشم شیری خۆشم دەخوات ڕاستەوخۆ پیسایی دەکات. بەڵێ یانی چی ئیسهالە یانی ژمارەی دانیشتنی زۆرە؟ یانی ئەگەر بەخۆم شیری خۆمی دەدەم ئەگەر شیرەکەی دەخۆم پیسایەکە دیکە وەک دوای سێ جار بێتە حەوت جار بێتی. ڕۆژی سێ چوار جار. ئاوا بەڵێ یا بۆ سێ جاری دەڕۆ. بەڵێ بەڵێ. زۆر باشە سۆما خان چاوەڕێی وەڵام بە. بچینە لای پرسیارەکەی سەمیرە خان بۆ دکتۆر هێرش. بەڵێ مناڵەکەی تەمەنی 20 ڕۆژە لەگەڵ شیرەکەی خۆیان شیری قوتوشی هاتێ خۆی عاتەن باشترین شیر شیری دایکە چونکە شیری دایکە و ئینسانە بۆ ئینسان دروست کراوە شیری قوتو خۆی شیری بوونەوەرێکی ترە هی مانگایە بۆ ئینسان دروست نەکراوە لەبەر ئەوە تۆ هەچ کاتێک ئەم شتە و تێگە کاتی شیری قوتووی بە مناڵ مانی شیری بوونەوەرێکی تری ئەیتێ. بە تایبەت لەو تەمەنەیا زۆر زۆر بەڵێ لە کەمە هەموو یانی تەمەنێکا بەڵێ. تا بێ بە یەک ساڵ کە تۆ شیری قوتووی بە مناڵ هەموو پڕۆتین و شتەکانی جیاوازە لە پڕۆتینی شیری ئینسانەوە لەبەر عاتەن ئەو مناڵانە تەوەقع کەی بۆ ماوەی سکیان بێشێ پێچی بیابێت بەڵێ. و بە ڕەئی من باشترین شت بۆ ئەوەی کە مناڵەکەی باش بێت ئەوەیە شیرە مادام ئەم دەستی پێکردووە و شیری خۆیاتە پێویست ناکات شیری قوتووی باتێ ئەو یەک دوو جارەی کە شیری قوتوویاتێ بەس زەرەر لە مناڵەکایە چونکە ئەم شیرە بۆ کاتێ دروست کراوە کە دایکێک نەتوانێ مناڵ شیر با بە مناڵ و هەمووی چەند 50 شەست ساڵە شیری قوتوو هەیە ئینسان یەک ملیۆن ساڵە بە شیری دایکە ژی تاکو شیری دایکە درا بە مناڵ مناڵ سگێشە کۆلیک زۆر زۆر کەم بوو سەبەبی ڕەیسی ئاتەم پێندی بۆ شیرە قوتووە هەیە هەر نەک لە ڕوو ئەوەی کە محتەواکەی فەرقی هەیە و پرۆتینەکانی فەرقی هەیە شیری قوتوو لە وڵاتێکی تر دروست ئەکرێت هەر لە دروستکردنیەوە تا ئەگاتە دەستی ئەو بە چەند شوێنێکا ئەڕوات، هەر لە دەستی ئینسانی تێ ئەکەوێت، ڕێگای تێ ئەکەوێت، خەزنی تێ ئەکەوێت، ئەمە هەمووی وای لێ ئەکان لەوانەیە تاریخەکەشی باش بێت، کۆمپانیایەکی زۆر باشیش بێت، لە ئەوروپا زۆر زۆر سیقەی هەبێت، بەس کە یەت لە سلێمانی هەفتەی هەتاو لێیە، وای لێ ئەکا مکەوناتەکەی بگۆرێ بێ بە شێوەیەک وەکو ژەهری لێیە. تەسەوری من مادام شیری خۆی ئەیاتێ ئەو شیری قوتوە لابەرێ زۆربەی کات پێی چاکە بێت. ئەوە لەم کاتەشا ئەگەر ئاوی ڕەزیانە شتێکی زۆر زۆر باشە زۆربەی ئەو دەرماناتی بۆ غازات بەکارێ لە مناڵە لە ئاوی ڕەزیانە پێک هاتووە ئەگەر توانی ئاوی ڕازانی دەست کەوێ زۆر باشە بیاتێ ئەگەر دەستیش نەکەو جەماعەتی قەتری ئازار و شتەیە وەکو کۆلیک ئەیزی و ئەوانە بەس پێم باشە شیری قوتوەکە بۆسێنێ زۆربەی کات لە سان نەوەی بەرەو باشی ئەوە ئەڕوات. بۆستێنێت پاشان بەڵێ ئەگەر پاشان هەر بڕیار با چارەسەر لەسەری نەبوو بەڵێ ڕێگە چارێکی بەڵێ دیکە چونکە ئەو بگرێتە بەر. شیری قوتوە مەشاکیلی زۆر زۆرە زۆر ڕاستە. و باجەکەشی تا 20 ساڵ ئەبێ مرۆڤە بیە. بەداخەوە نازانین کە چی زیانێکی هەیە هەر ئەو پرسیارەی دیکەی کە دایک سۆما خان ئەیکرد لەسەر مناڵەکە. بەڵێ پرسیارەکەی سۆما خانیش ئەم مشکلێکی لەوایە ئەڵێ سکچوونی هەیە و شەر نییە سکچوون سکچوون وشەیەکی طبیە کاتێک ئەوترێ کە بزانین نەخۆشی دروستیەکە مناڵ ئەگۆڕێت چەند جار پیسایەکە مناڵ هەیە لە هەفتەیەکە دوو جارێکە بە سێ ڕۆژ جارێک مناڵ هەیە لە ڕۆژێکا دە جارێک کات مادام شتەکە درێژخایەنە و ئەڵێ ڕۆژی چوار پێنج جار ئەیکات و ماوەیەکی زۆری خایاندووە ئەتوانێ شیر بخوا ئالەکسەر ئەمە شتێکی ئاساییە زۆر مناڵ هەیە و شیری دایک کاڵین زۆر زۆر باشە یەکێ لە شتەکانی ئەوەیە تا حەد دە جار لەوانەیە مناڵە پیسایی بکا بێ دە جار داوی پێ بگۆڕێ لەبەر ئەوە شتەکە زۆر ئاساییە بەس ئەگەر هەر بۆی بێ دڵنیا بێ کەم ئیلتیابات و شت نییە لە وەزعێکا لەم دەقانە کە وەزع باش بۆ توانێ فاسێکی پیسایی بۆ بکات بوونی بەکتریا نا بەس ئەگەر بەعزێ شتی تری تیا بوو وەکو خوێنوانە لەوانەیە پێویست کات عیلاجێکی موەقەت وەربگرێ بەس عادەتەن ئەوەی کە ئەو باسی کرد ئەمە شتێکی ئاساییە حەوجار تا دەجاریش ئاساییە. زۆر باش. دوو پەیوەندی دیکە بۆ تۆ بوو بەڵێ. کاک دکتۆر بەڵێ. ئەگەر وەڵامیان بەیتەوە بەڵێ. لەوانە باسی نەشتەرگەری ئەکرد کە ئەکرێتەوە. بەڵێ ئەو ئەوەی کە پرسیاری نەشتەرگەری کرد ئێستا ئەو نەشتەرگەریانەی کە کتوپڕن لە بەشی فریاکەوتن تا ئێستا نەوەستێنراوە لە نەخۆشخانەکانە لە بەشی فریاکەوتن ئەو حاڵەتانەی کە بە کتوپڕ دایانێنین بە ئێمێرجنسی نەشتەرگەری بەردەوامە بەڵام نەشتەرگەرییە ساردەکان وەستێنراوە ئێمە لەوەیا چاوەڕێی ڕێنمایەکانی بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی ئەکەین کەی زانیمان بە ڕێنمایەکانی ئەوان گونجاوە بۆ ئەوەی کە دەست کەینەوە بە نەشتەرگەری دەست پێ ئەکەینەوە بە نسبەت ئەو پرسیاری ترەوە بەڕێزە وتی نەخۆشی زەختم هەیە لەگەڵیشا بەردی گورچیلەم هەبووە پێشتر پرسیارەوەی کرد ئایا پەیوەندی هەیە لە نێوانیانە لەبەرەوەی کە ئەم نەخۆشی زەختەکەی کۆنترۆڵە بۆ دەرمانانی کە باسی کرد و یەک دەرمان وەرەگرێ پێی زۆر احتیمالی کەمە و لەوە ناچێ پەیوەندی هەبێ بە بەردەکەیەوە بەڵام ئەم لە ئێستا ئەڵێ ئازاری کەلەکەم هەیە ئەمەیان حاڵەتێکی ترە ئەگەر ئازارەکەی زۆر نییە ئەتوانێت چاوەڕێ بکا کە قەدەغەی هاتوچۆ هەڵگیرا ئەتوانێت سەردانی بەشە ڕاوێژکاریەکان و کلینیکەکان بکا لای دکتۆرێکی پزیشکێکی پسپۆڕ لەوانەیە پێویست کا سۆنەرێکی بۆ بکا بۆی بزانێ ئایا گورچیلەکانی لەم دەقایە بەردی هەیە یا هیچ کێشەیەکی نییە. زۆر باشە بۆ هیواین کە وەڵام داو. پەیوەندیەکی تەلەفۆنی دیکەمان لەگەڵە کاک ئالان لە شارەزوورە لەگەڵمانە کاک ئالان ئێوارەت باش. کاتتان باش و دەست خۆشتان لێبم گیانەکەم. زۆر سپاس کاک ئالان. بەخێرهاتنی دکتۆری خۆشەویست دەکەم. زۆر سپاس. من دوو پرسیارم هەیە پرسیارێکم بە نیسبەت خۆمەوە کە ساڵی 2017 گورچیلەم بەردی زۆری تیا بوو چوار پێنج لێزەرمان لیا لە فێرکاری و هەنێ عیلاجم خوارد تۆزێک کەم بوویەوە ئیتر وازم لە لێزەر هێنا هەتاوەکو دوو مانگ سێ مانگ پێش ئێستە چووم عیادەیەکم کرد سۆنەرم کرد وتی گورچیلەکانت زیاد لە حەد ناژمێرێ بۆم بەردی دروست کردووەتەوە ئیتر دکتۆرێکی خۆشەویست لە سلێمانی دوو مانگ پێش ئێستە دوو مانگ و نیو عیلاجێکی یا پێم تۆزێکە ستۆنی ستۆنێکس شتێکی وایە سی دانەی تیایە بەڵێ. دوو پاکەت یامێ وتی ڕۆژی دانەیەک هەتا دوو مانگ بیخۆ بیخە ناو پەرداخێ ئاو نیو سەعات دوای ئاو بیخۆ ئێستا تەواوم کردووە نازانم بەردەوام بم هەم بکڕم و بیکەم بە سێ پارچە یا بۆستم و عیادەیش نیە هیچ شتێکیش نیە بچمەوە بەلای دکتۆر ئەوە پرسیاری دووەمیشم بۆ دکتۆری خۆشەویست دکتۆری مناڵان مناڵێکم تەمەنی ساڵ و تەقریبەن حەو مانگ بوو عەیب نەبێت ڕۆژ قەبز بوو ڕۆژانە دائەنیشت ئاسایی بوو عەزێتیشی نەیا بەڵام وەکوو هەڵمات عەیب نەبێت پیسیەکەی ئیتر چوومە لای دکتۆرێکی خۆشەویستی مناڵان لە سلێمانی عیلاجێکیا پێم شروبی ماکرۆسۆفت لەگەڵ قەترەی قەترەی وابزانم پیراکس بەڵێ وتی ڕۆژی دوو جار بەکاری بێنە قەتەکە دە دانە بکە ناو شیر بیخوا دە قەترە و ماکرۆسۆفەتەکەش هەتا سێ مانگ ڕۆژی دوو جار هەر جارەی دە سیسی ئێستا دوو مانگە کۆتایی هاتووە بەڵام پیسی مناڵەکە لەو کاتەوە تا ئێستا نۆرماڵ و ئاساییە نازانم دووبارە بەکاری بێنمەوە شروبەکە لە سێ مانگ زیاتر تێپەڕێ لە حەدی خۆی یا بوەستم یا چی بکەم. بەڵێ زۆر باشە هیچ پرسیارێکتان هەیە؟ بەڵێ عەفو. فەرموو دکتۆر ئاری. بە نسبەت ئەوەی بەردی گورچیلەکەوە هی جەنابت پێیان نەوتی چەند بەردت هەیە لەناو گورچیلەکەتا؟ وەڵاهی پێیان وتم وتیان گورچیلەی چەپت بەڵێ. سێ سێ بۆ چوار بەدە بەڵام گورچیلەی ڕاستت دکتۆری سۆنۆ وتی بۆم ناژمێرێت بەڵام بەڵێ. وتم گەورەترین بەدم بۆ دیاری کرا وتی گەورەترین بەد دوانزە ملیمە دوانزە ملیم. نازانم دروستی ئەکاتەوە من عیلاجی خوێنێکیشم کرد بە 50 دۆلار وتی نازانم گۆشت مەخۆ و چا مەخۆ وانە بەڵام ئەو پارێزەم بەتەواوەتی بۆ نەکرا. بەڵێ باش. زۆر باشە دکتۆر هێرش کاک ئارام فەرموو تۆ. بە نیسبەت مناڵەکەتەوە خواردنی چۆنە؟ خواردنی ئاساییە لەو کاتەوەی ئەم شروبە ئەخوات ماکرۆسۆفتە بەڵێ. ماشەڵا خواردنی زۆر باش بووە و گەشەشی لەخوا بەزیابێ باشە و پیسیشی ئاسایی بۆتەوە. خواردنە ئاسایەکە زۆرتر خواردن چی ئەخوا؟ وەڵاهی من ئەو برنجە کاتە یان زیاتر. میوە و شتی زۆر ئەخوا؟ گیان وەڵاهی من زیاتر سێوی ئێمێ لە میواڵێن بەڵێ. سێو باشە زۆر باش. لە شۆربا و شتیشا شۆربای بنجی بەتەنیا نایەنێ زۆر کات بەڵێ. هەنێ جار سەڵق ئەکا بە شۆربا بۆی هەنێ جار سپێناخ ئەکا گۆشتی زۆر باش. حەیوانی تێکا بۆی بەڵێ ئەم بەڵێ. شتانەیە. زۆر باش. زۆر باشە سوپاس بۆ پەیوەندیەکەت چاوەڕێی وەڵامەکان بە دەچینە لای پەیوەندیەکی تەلەفۆنی دیکەمان دایکی سیبرامان لەگەڵە دایکی سیبرا ئێوارەت باش. سلام علیکم. علیکە سلام. بێ زەحمەت پرسیارێکم هەبوو بۆ دکتۆر ئاری. فەرموو. بەڵێ. مناڵەکەم هەر لە سکما بوو بڵێن گورچیلەی ئاوسا بوو بەڵێ. دەرەجەی ئاوسانەکەی هەشت بوو بەڵێ. بەڵێ. ئیتر لە پێنج ڕۆژی فەحسم بۆ کرد بڵێن سۆنەرم بۆ کرد هەر هەشت بوو لە دوای دوو مانگیش هەر بۆم کردەوە هەر هەشت بوو ئیتر عەلا ئەساس ئەبوایە بمبردایە. یانی لە چوار مانگی بوو ئیستا حالیەن سۆنەر شتیش نیە ئەشترسم ئەترسم خراپ بێت. تەمەنی چەنە ئێستا مناڵەکەت؟ تەمەنی ئیستە پێنج مانگ و نیوە. پێنج مانگ. پێشتر سەردانی دکتۆری پسپۆڕت کردبوو؟ بەڵێ سەردانم کردووە وتی لە چوار مانگی سۆنەرێک بکە و بۆم بێنە. زۆر باش. ئاخر جار کە سۆنەرت کردبوو کەی بوو؟ ئاخر جار کە کردم مانگی دوو بوو. زۆر باش. مانگی دوو بوو ئیتر نەیتوانیوە بەڵێ. سۆنەر بکاتەوە. هیچ پرسیارێکی ترت نییە دایکی سیبرا؟ وەڵایی هەر ئەو پرسیارەم بوو وتم بزانم خراپ نیە چونکە ئەم کاتە زۆر باش. سۆنەرشتیش نییە نازانم چی بکەم. زۆر باشە چاوەڕێی وەڵامی دکتۆرانی بە. دکتۆر بەڵێ ئاری دوو پەیوەندی بۆ تۆ بوو دوو بەڵێ بە پرسیار. نسبەت ئەوەی یەکەم جار لە دایکی سیبراوە دەست پێ بکەین ئەم بەڵێ. مناڵەکەی هەر بە زگماکی ئەم حاڵەتانە هەیە کە لە گورچیلەوە لە حەوزی گورچیلەوە ئەچێتە ناو بۆری حالبەوە تەسک بوونەوەیەک هەیە بەڵێ. دەرەجاتی هەیە لە دەرەجە خەفیفەکەیا تەنها متابەعەی ئەوێت بە سۆنەر مانا دوو مانگ جارێک سێ مانگ جارێ بۆ یەکەی لە حاڵەتەکەی ئەمە کە مانی دوو بۆی کراوە و دکتۆری پسپۆر پێی وتوە ئەبێ بیکەیتەوانێ بەڵێ. باشتر وایە بۆ ئەوەی کە متابەعەی گورچیلەکەی بکا لە سۆنەرەکەی دانەبڕێت لەم حاڵەتەیا ئەم بڵێن ئەم فترەیە خەستخانەکان تەنها بەشی فریاکەوتنی کراوە بوو بەڵام ئێستا بە خۆشحاڵیەوە بەشی ڕاوێژکاریەکان کراوەیە ئەتوانێ لە خیلالی دوو هەفتەیا سەردان بکات لەوێ دکتۆری پسپۆڕ ئەیبینێ و سۆنەری بۆ کا بۆ ئەوەی متابعە بکات چونکە لە هەنێ حاڵەتا هەیە تەنها بە متابعەکە بەردەوامە بی لەوانەشە ئەگەر زانیمان ئەگاتە بڵێن ڕادەیەک کە پێویست کا نەشتەرگەری بۆ بکرێ باشتر وایە دوا نەخرێت. بە نسبەت ئەو پرسیارەی کاک ئالانەوە ئەڵێ من لە 2017 وە بەردی گورچیلەم هەیە بەردی گورچیلەکان ئەم بە پێی ئەوەی کە خۆی باس دەکات ژمارەکانی زۆرە ئەڵێ لە گورچیلەیەکمان زۆری تیایە لە یەکێکی کەشانە چواردانەیەکی تێدایە ئەمە بە دەرمان ناڕوات بەڵام هەنێ دەرمان هەیە وەکو ئەو پزیشکە بەڕێزەی کە بۆی نووسیوە یارمەتی ئەیا ڕملی تر کۆ نەبێتەوە و حەجمی بەردەکان زیانەکات لەبەرئەوە باشترین چارەسەر بۆ ئەم ئەتوانێ ئێستا لەسەر ئەو عیلاجانەی بەردەوام بێ بەڵام ئەگەر بیەوێ ئەو بەردەی بەتەواوەتی لە گورچیلەکەی دەربکا پێویستی بە نەشتەرگەری هەیە لەڕێی نازوورەوە ئەکرێ ئەگەر ژمارەی بەردەکانی زۆر بێ ئەتوانرێ نازوور هەیە لەڕێی کەلەکەوە بە کونێکی بچکۆلە ئەچێتە ناو گورچیلەوە و بەردەکانی بۆ پآکرێتەوانێ ئەوە باشترین چارەسەرە بۆ حاڵەتەکەی کاک ئالان. زۆر باشە کاک دکتۆر بەر لەوەی کە بێمە لای تۆ وەڵام بەیتەوە دوا پەیوەندی تەلەفۆنیمان هەیە با ئەوەش وەربگرین بزانین چی پرسیارێکی هەیە و پاشان ئەگەڕێمەوە لای تۆ شادان خانمان لەگەڵە لە چەمچەماڵەوە شادان خان ئێوارەت باش. ئەم کاتەتان باش. ئەم کاتەی تۆش باش. دەستخۆشی بەرنامەکەت لێکەم. زۆر سپاس. بێ زەحمەت پرسیارێکم لە دکتۆری مناڵان هەیە. بەڵێ فەرموو. فەرموو. وەڵایی دکتۆر مناڵێکم هەیە ساڵێکم هەیە و هەشت مانگە. بەڵێ. تەقریبەن سێ ڕۆژە تایەکی زۆر زۆر بەرزی لێ هەبوو یەعنی تا سێ چوار سەعات بوو تایەکەی. ئیستا ناو دەمی کامل یەعنی تلۆقی کردووە سێ ڕۆژە یەک شتیش نەخوا. بەڵێ. فەرموون دکتۆر ئێرەش چ پرسیارەکەیە؟ بەڵێ ئەی کۆکەی نییە؟ وەڵای کۆکە و شتێکی دکتۆر کەمە. ئەی لاو ئێستا سوور نەبۆتەوە جسمی ئاوا وەکو سوورێژە پەڵە پەڵەیەکی وەڵا سوور دەستی پێ کردبێت؟ دکتۆر گیان بەس ناو قوڕگێتی نا ناو ناو جسمی قوڕگێتی. بڵێین سنگ و سکوانی پەڵەیەکی سووری دەست پێ نەکردووە؟ نەوەڵا دکتۆر بەڵێ گیان. ئەمڕۆش تای هەر هەبوو؟ تای هەیە بەس یانی کەمە زۆر نیە دکتۆر گیان بەرەو خۆی کەمی ڕۆیشتوە هینیشە بەڵێ. لەو تا وای لاتوم مەڵحەمە دڵەکانیش هەیە بەڵێ. لێی ئەکەم ناو دەمی کامل ئەکا بە خوێن سێ ڕۆژیش یەک شت ناخوا. خۆ سەردانی دەرەوەتان نەکردووە کەسێکتان لە دەرەوە هاتبێتەوە؟ نا وەڵا نا بەڵێ وەڵا. بەڵێ لە ماڵەوە بوون و بەڵێ بەڵێ. ڕێنمایەکانتان جێبەجێ کردووە هەر لە ماڵەوە بوون؟ بەڵێ بەڵێ. بەڵێ بەڵێ. زۆر باشە شادان خان ئەگەر پرسیاری دیکەت نەبێت چاوەڕێی وەڵام بە. کاک دکتۆر فەرموو. بەڵێ بە نیسبەت کاک ئالانەوە مناڵەکەی قەبزێتی هەبوو قەبزێتی یەکێکە لەو مشکلە گەورانەی کە زۆربەی دایک و باوک پێوە ناڵێنن مناڵەکانیان قەبزە ئازارێکی زۆر زۆر دروستەکە بێتاقەتی خاتە ئەو ماڵەوە و یەکەم جار ئەمە لەلایەن پزیشکێکەوە بینراوە کە تۆ یەکەم جار مناڵێک کە بینی قەبزێتی هەیە بیر لە دوو شت دەکەیتەوە هەندێک جاری کەم سەبەبێکی جەستەیی هەیە کە مە لە کاتی فەحسی یەکەما دەرەکەوێت زۆربەی کات سەبەبی جەستەیی نییە پەیوەندی زیاتر بە خواردن و بە خۆوە هەیە. ئەم نەخۆشە بە دڵنیاییەوە دکتۆرە هیچ سەبەکی جەستەیی نەدۆزیوەتەوە، لەبەرئەوە خستێتە خستێتە سەر عیلاجی قەبزێتی. و عیلاجی قەبزێتی عادەتەن ئێمە دوو مانگ بۆ سێ مانگ ئەیەین، لەبەرئەوەی ئەو پیسایە ڕەقەی کە لە کۆمیایەتی و ماوەی مانگێ دوو مانگێ تا بەتەواتی ئەتوێتەوە لەگەڵ ئەوەشا خۆ تا مردن نابێ عیلاجی قەبزەتی بخوات عاتەن دوای لە ماوەی ئەو مانگە ئێمە دەست پێکەین بە خواردنێک کە قەبزەتی نەیەڵێت ئەم مناڵەکەی باش بووە قەبزەتیەکەی نەماوە لەبەرئەوە ئەبێ دەست کا بۆ خواردنە سەحیانەی کە وتی ئەبێ میوە زۆر بخوا سەوزەمەنی بخوا هەر خواردنەکەی برنج و شیر نەبێت میوەکان بە عام میوە زۆر زۆر باشە کە ئەڵێ سێو بە توێکڵۆ بیخوا خەیار بخوا ترۆزی بخوا بەعکسەوە لە خورما لە هین خۆی هەنار خۆی پارێزێ هەنار قەبزێتیەکە بڵێ بە ڕۆژە نەخوا و مۆزیش تۆزێ قەبزێتیەکە ئەگینا هەموو میوەکانی تر و هەموو سەوزەمەنیەکان باشە لەبەرئەوە لێساوە دەست کا بە عیلاجی ئەوەی کە دەست کا بە خواردن و ڕاهێنانەوەی پیسای کردنیش لەگەڵیا ڕۆژێکا کاتێکی بۆ ئەگەر دابنێ. میوەکان بە شێوازی شەربەت بێ باشتر نییە؟ نا خۆی بە عەکسەوە لە ئاوەکەیا نییە لە فایبەرەکایە ئەو خەڵتەی کە تۆ فرەی لە شەربەتە ئەو خەڵتەیە سوودی هەیە بۆ قەبزێتی سوودەکانی لەوەیە بەڵێ بەڵێ. و محاوەلە بکەن نانی بۆر بەکار بێنێت تاکیدن پزیشکەکە چەند ڕێنمایەکی یاوەتێ لەمەولا دەست ئەکا بە ڕێنمایە خواردنەکان جێبەجێ ئەکا زۆربەی کات ئەم شتە وای لێکات تا مردن ئەم مناڵە قەبزێتی نەبینێتەوە بەس تۆ ئەکرێ هەندێ جاریش کە مناڵەکە تۆزە خواردنی کەم بۆ مناڵە جای وایە لە پڕ تۆزە خوێنی دابەزێ زەوقی کەمە بێتەوە خواردنەکەی ئەگۆڕێ قەبزەتیەکە دەست پێکاتەوە ئەو کاتە دووبارە عاتەن دەست کاتەوە بە عیلاجی خواردنەکان دەست کاتەوە بە سەوزایەکی زۆر فایبەرێکی زۆری باتێ ئەگەر بۆ چاک نەبوو کاتە مەجبور دەست کەێتەوە بە عیلاجی قەبزێتی. زۆر باشە بە نسبەت وەڵا پرسیارەکەی شادان خان. شادان خانیشەوە مناڵەکەی ئەم تای هەیە و یەکێ لەو شتانەی کە ئێمە دایما ئەڵێین لە ماڵەوە بن ئەگەر مناڵێک لە ماڵەوە بێت ئەمان کۆنتاکتی نەبووە لەگەڵ یەکێکا کە بڵێ ئەم پەتای هەبوو بێت لەبەرەوە کۆچ مناڵێکی تر ئەتیادی هەستەکەی تای هەیە و ئەو تای خۆی لە خۆیان ئەو بڵقی ناودەمە دروست ئەکات چونکە زۆربەی مناڵ بەتایبەت ئەو باسی کرد کە تایەکی زۆر زۆر بەڵێ ئەو تا زۆرە چەند سەعاتێکیشی خایاندووە زۆربەی کەس کە لە مناڵیە ڤایرەسێکی گرتووە وەکو دڕکۆمێکتە یا هێرپسی گرتووە لە جسما ئەمێنێتەوە ئەم لە هاچ کاتێ دوای ساڵێ دوو ساڵ دە ساڵی تر کە تایەکی لێ بۆ ماوەی ئەکتیڤەیشن ئەبێت و لەم کاتە ترسی نییە ئەبێ بەس فکرەکە ئەوەی لە ماڵەوە شلەمەنیکی زۆر زۆری باتێ و ئێمە تەنها خەستخانە لە کاتێکا مناڵ داغڵ دەکەین کە نەتوانێ خواردن بخوا چونکە مناڵیش غیرەتە بەعزێ مناڵ هەیە سێکی هەموو دەمی برینە بەس دایک و باوکی ڕێنمایەکی باشێکە مناڵەکەش غیرەتیە شلەمەنیە خوات قەت خەستخانی ناوێ چونکە ئەمە عادەتەن سێ ڕۆژ بۆ پێنج ڕۆژ ئەخایەنێ دوایی بڵقەکان چاک ئەبێتەوە بەس لەم چەند ڕۆژەیە ئەبێ وریای تاکەی بێ و لەگەڵیشا شلەمەنیەکی زۆر زۆری باتێ خواردنەکانی شل و سارد بێ بۆنمونە شۆربای برنجی باتێ بە ساردی ئەگەر برنجی باتێ گەڵ نانی ڕەقا برینی ناو دەمی ئەکولێنێتەوە ڤایرەسەکە چەند ڕۆژێکی تریش ئەخایەنێ لەبەرئەوە لە ماڵەوە تۆزێ وریای بێ شلەمەنی زۆر زۆر باتێ ئەگەر ئازاری هەبوو پاراسۆڵ یا پرۆفینی باتێ بۆی ئازارەکەی کەم کاتەوە بەس شلەمەنی باتێ چەند ڕۆژێک ئەخایەنێ و چاک ئەبێت. زۆر باشە هیوای تەندروستیەکی باش بۆ هەموو مناڵان و هەموو ئەو کەسانەش ئەخوازین کە لێرەوە گوێیان لە ئێمەیە و لەگەڵ ئەوەشدا پەیوەندیان کردووە بۆ هیواین کە وەڵامەکانی خۆتان وەرگرتبێتەوە لەبەرئەوەی کە بەرەو تەواوبوونی پرۆگرامەکە ڕۆین پێم خۆشەوە دوا ڕێنمایی خۆتان چی هەیە بۆ هاوڵاتیان بۆ هەموو ئەو کەسانی کە لێرەوە گوێیان لە ئێوەیە و لەگەڵ ئەوەشدا باسی پرۆژەکەش ئەکەینەوە چیتان هەیە بۆ ئەو کەسانەی کە ڕۆژانە پەیوەندیتان پێوە ئەکەن. بەڵێ من ڕێنمایی گشتیم بۆ کە مەوێ باسی کەم ئەوەیە چۆن خۆمان حازر کەین بۆ دوای کەرەنتین چونکە کەرەنتین لەوانەیە ڕۆژێک بێ مانێکی تر بێ هەر تەواو بێ قەدەغەی هاتوچۆ هەڵەگیرێ ئێمە ئەبێ خۆمان فێری ئەوە بکەین کە چۆن خۆمان دوورکەینەوە لە قەرەباڵغی دووری بێڵینەوە لەگەڵ کەسی بەرامبەرا لە شوێنە قەرەباڵغەکانە دەستکێش و ماسک بەکاربێنین بە نسبەت پڕۆژەکەشەوە ئێمە زۆر خۆشحاڵین کە ڕۆژانە هاوڵاتیان تەلەفونەکەن ئێمە لە خزمەتیانین هەر پرسیارێکیان هەبێت ئێمە بە خۆشحاڵیەوە وەڵامیان ئەیەنەوانێ. زۆر باشە کاک دکتۆر فەرموو تۆ. عەینەن شێوەی کاک دکتۆر ئەڵێ منیش ڕێنماییم ئەوەیە کە هەموو کەسێ بێ بزانێ ئەم ڤایرەسە تازە وا زوو تاو نابێت لەوا چیتر بۆ ماوەیەک و ئینفلۆنزایەکی لێ بێ ساڵانە بێتەوە و ئەساسەکەش زۆر زۆر بەسیتە ئەبێ بزانی ئەم ڤایرەسە کە یەکێ ئەکۆکێ یا پشمێ بۆ ماوەی چەند مەترێک دووری ئەخاتەوە، لەبەرئەوە یەکێ لە شتە میمەکان ئەوەیە قەرەباڵغی نەمێنێ، دەبێت دوو مەتر بەلایەنی کەمەوە لە خەڵک دوور بیت، ئەم دوو مەترە ناو پاسە، سەرجادەیە، مەکتەبە، هەر شوێنێکە ئەبێت سیستەم بەرەو ئەوە بڕوات. دووەمیشیان ڤایرەسەکە لەسەر شت ئەنیشێت، لەبەرئەوە دەستت بەر هەر شتێک کەوت و کە دەستی شلیا چووە سەر دەستت تووش نابی تا بەر چاو و لووت و دەمت نەکەوێ. بۆ نموونە ئەگەر بچیتە لای نەخۆشێکی کۆراناشەوە بەر دەستیش تا پشمی هەموو بێ بە ڤایرەس، ئەگەر نەیخەیتە ناو دەم تۆ توش نابیت لە پێستەوە و توانی دەست نەکەیتە ناو دەمەوە لوتەوە گوێتەوە تاکو دەست دەشۆیت و وابزانە ڤایرەسەکە لە هەموو شوێنێکا هەیە لەبەرئەوە زۆر زۆر وریابە و چونکە کوشتنی زۆر زۆر بەسیتە. یەک زۆر زۆر بەهێزە ئەم ڤایرەسە بەس بە سابوون بۆ ماوەی پانزە چرکە سابوونی بەرکەوێت توێتەوە ئیتر گەر ڤایرەسەکە بچێت ناو لەشی تۆ سوودی نییە وەک وایە ئاگاتان لە زەرەری پاک و خۆی خاوێنی نایەت خۆتان بێ بەڵێ. و ئەوە باشترین چارەسەرە. ئەو پڕۆژەی کە باسمان کرد پێم خۆشە جارێکی دیکە دووبارەی کەمەوە بۆ ئەو کەسانەی کە هەتاکو ئێستا نەیانزانیوە. پڕۆژەی پەلەچارە لە لایەن دەزگای مرۆیی مامەوە ڕاگەیەندرا. ئەم پڕۆژە پڕۆژەیەکی ئۆنلاینە کە ژمارەیەک پزیشکی پسپۆڕ لە لە پسپۆڕە جیاوازەکان لە خۆی دەگرێت. ئێوەی هاوڵاتی هەر پرسیارێکتان هەیە لە ڕووی تەندروستیەوە لە کاتژمێر نۆی بەیانی هاتاکو چواری ئێوارە پەیوەندیەکان ئەتوانن ئاڕاستەی دکتۆرەکان کەن یاخود پەیوەندیان پێوە بکەن هەر پرسیارێکتان هەیە ئەوانیش پرسیارەکانی خۆتانیان پێ بڵێن و ئەوانیش تا بتوانن وەڵامیان بەنەوە بەڵام تکایە ئاگاتان لە کاتی پشوودانی ئەوانیش بێت ئەو کاتەیان کە دیاری کردووە بۆ ئێوە با هەر لەو کاتەیا بێت پەیوەندیەکان لە کاتێکا نەبێت کە لە کاتی ئیسراحەتی ئەوانە بێت یاخود لە کاتی دەوامی ئەوانە بێت بێگومان ئەوانیش دەوامیان هەیە و لە ئەرکدان بۆیە زۆر زۆر ڕەچاوی ئەوە بکەن کە ئاگاتان لە ماندووبوونی ئەوان و لە کاتی پشووی ئەوان بێت وە سوپاس بۆ ئەوەی کە تاکو ئێستا بینەرمان بوون سوپاس بۆ ئێوەش کە لەگەڵمانا زۆر بوون و ئەم سوپاس بۆ ئێوارە ئێوەش. ڕاستەوخۆ وەڵامی هەموو پەیوەندیەکانتان دایەوە سوپاسی ماندووبوونتان ئەکەین و لەش ساغ بن دەستی ئێوەش و خۆش. هەتاکو ئێوارەیەکی دیکە و لە پڕۆگرامێکی دیکەی با پابەند بین دەبینەوە میوانی ماڵەکانتان ئاسوودە بن و تەندروست باش بن.